زۆر خۆشحاڵم کە ئەبینم بە ڕاستی خەلکی ئێمە بە دوو ئەو دراوانە چووە کە ئایندەیەکی زۆر ڕوونیان هەیە و ئەتوانرێ لە چەند ساڵی داهاتوو زیاترین قازانج بۆ ئێوە هەبێت. هەروەکو گوتم بەڕێزانم کە کامێنتەکانی ئێوە بۆ من زۆر گرینگە کە من باسی چ بابەتێک بکەم. دیسانەوە لەسەر کامێنتی بەڕێزتان من هاتم کە ڤیدیۆ لەسەر دۆج ئیلۆن مارس دروست بکەم. بەناوی خوا سڵاو هاوڕێیان هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ان شاءاللە. بەڕێزان دیسانەوە منی هاتمە لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە پەیجی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانە کە یەکەم جارە ئەو channel ە ئەبینن لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد موعین هەفتانە چوار ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمەریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن کە من بڵاویانەکەمەوە channel ەکە subscribe بکەن، زەنگوڵەی تەنیشتیش چالاک بکەن بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. هەروەکو گوتم ئازیزان زۆر خۆشحاڵم کە ئەبینم بەڕاستی خەلکی ئێمە لە دوو ئەو دراوانە ئەچی کە بەڕاستی ئایندەیان زۆر ڕۆشنە و جێگەی شانازیە بۆ من کە ئێوە بتوانن ئەو دراوانە هەلبژێرن کە بەڕاستی لە داهاتوودا ئایندەیان ڕۆشنە و زیاترین قازانج بۆ ئێوە دەبێت. لەسەر داوای بەڕێزتان دیسانەوە کە داوای دۆج مارستان کردبوو، دۆج ئیلۆن مارس، من ئەم ڤیدیۆی دروستەکەم بۆ ئەوەی تەحلیلێکی گشتی ئەم دراوەی بکەین. بەڕێزان با بچینە ناو CoinMarketCap کە ئەم دراوە ئێستا لە ڕوتبەی 135 cryptocurrency یە کە زۆر باشە 135 بەڕێزانم و هەروەها 1,323,706 کەس ئەم دراوان لە watchlist ی خۆیان هەیە و هەروەها ئەمڕۆ کە من ئەم ڤیدیۆی بۆ ئێوە دروستەکەم نرخی ئەم دراوە 0 point 1234567 607 و هەروەها لێرانە ئەتوانی لە watchlist ی خۆت دابنێی ئەم دراوەی ئازیزان و ئەم دراوە لەسەر network ی ئێتێریۆم و هەروەها پۆلیگان و سۆلۆنایە کە سێ network پشتگیری ئەم دراوە یەکەن هەروەکو بە ئێوەم وت و لێرانەش هەروەکو ئەبینن کە market cap ی گشتی ئەم دراوە 414 ملیۆن دۆلارە و هەروەها market cap ی ڕۆژانەی ئەم دراوە 9 ملیۆن دۆلارە و max supply ئەم دراوە ئازیزان 1 quadrillion ە و دواتر ئەچینە ناو holder ەکانی و هەروەها تۆکەنسوزی ئەم دراوە و لێرانەش لە خوارەوە توانن نموداری ڕۆژانە، مانگانە، هەفتانە و ساڵانەی ئەم دراوەی ببینن کە تاکو ئێستا چەند بەرەو هەلکشان و داکشان چووە. بە کۆی گشتی من تەحقیقی ئەو دراوەم کرد، دراوەکی زۆر باشە بەڕێزانم، هەر بژیت بۆ ئێوە کە دراوی باش هەلەبژێرن بۆ ئەوەی ئایندەی هەمووتان بگۆڕرێ ان شاءاللە. من زۆر خۆشحاڵم بۆ ئەم زیرەکی ئێوە، هەر بژیت بۆ ئێوە. و هەروەها لێرانە لە بەشی explore بەڕێزانم کاتێک کە ئەچینە سەر بەشی holder ەکانی ئەم دراوە هەروەک ئەبینن کە 130,000 ئەدرسی هەیە کە زۆر باشە و هەروەها لێرانە لە بەشی holders کاتێک کلیک لەسەر holders ی ئەکەین بێن و توکەنسوزی ئەم دراوەی ببینن و هەروەها بەڕێزانم شتێکی گرینگ بۆ ئەم دراوە ئەوەیە کە و گرنگترین شت ئەوەیە ئازیزان لە بەشی market کە چەندین سەرڕافی بەناوبانگ بەڕاستی ئەم دراوەی list کردووە لە ناو exchange ەکانی خۆی کە زۆر گرنگە ئازیزان بەشی market بۆ هەر دراوێک زۆر گرنگە کە ئێوە بێنە سەر بەشی market و بزانن کە چ exchange ێک ئەم دراوان list کردووە، واتە بۆ دراوەکان زۆر گرنگە کە exchange ەکان list بکەن کە KuCoin باشترین سەرڕافیە و چەندین سەرڕافی تر لێرانە هەروەکو ئەبینن ShibaSwap و هەروەها BitMart و Hotbit و چەندین exchange ی تر کە ئەم دراوە بەڕاستی دراوەکی زۆر باشە چونکە چەندین سەرڕافە بەناوبانگی جیهان ئەم دراوەیان list کردووە لە ناو سەرڕافی خۆیان کە هەروەکو گوتم دراوی ئەلکتڕۆنی دۆج ئیلۆن مارسە بەڕاستی دراوەکی زۆر باشە چونکە گرنگترین سەرڕاف و هەروەها holder ەکانیشی زۆر باشن کە ئەم دراوان list کردووە و هەروەها لێرانە کاتێک هەچینە ناو وێبسایتی ئەم دراوە بەڕێزانم لەسەرەوە نرخی دراوەکەی پێشانەدە و لێرانەش ئەو سەرڕافیانەی و ئەو شوێنانەی کە list بووە لە OKX یش لێران هەروەک ئاماژەی پێکردووە کە list بووە و هەروەها لێرانەش ئاماژە بەوەیە کە دەچین بۆ مێڕیخ. هاوڕان هەر شتێک لە لای خارجیەکان یاخود بیانیەکان شتێکی سەرکەوتوو بێ ئەرێ ئەچین بۆ مانگ یاخود دەچین بۆ مێڕیخ نیشانەی ئەوەیە کە. شتەکە زۆر باشە یاخود دراو بێ یاخود هەر شتێکی تر بێ کە ئەلێن ئەچین بۆ مانگ یاخود ئەچین بۆ مێڕیخ واتە ئەوە پێشانەدە کە دراوەکە زۆر باشە بۆیە ئەم وتنەی بەکار دێنن. لێرانەش ئەتوانن بچنە سەر تەلەگرامی ئەم دراوە. بەڕاستی من تاقیقی دراوەکەم کرد کە دراوەکی زۆر باشە بەڕێزانم و لێرانەش نرخ و ڕوتبە و هەروەها معاملاتی دراوەکە پێشانەدە. بە کۆی گشتی دراوەکەم تەماشا کرد کە زۆر دراوەکی باشە. هەروەکو وتم بە کۆی گشتی من تاقیقی ئەو دراوەم کرد و بەڕاستی دراوەکی دەرەجە یەکە بەڕێزانم چونکە هەروەکو گوتم گرنگترین سەرڕافەکانی جیهان ئەم دراوان لیست کردووە و هەروەها توکەنسوزیشی هەیە و ئایندەیەکی زۆر ڕۆشن بۆ ئەم دراوەیە بینم چونکە گرنگترین شت هەروەکو گوتم ئەوەیە کە تحقیقی ڕوتبە لێرانە ڕوتبەی دراوەکە holder ەکان و هەروەها ئەو سەرڕافانەی کە لیست بووە سێ لە گرنگترین شتەکە ئەبێ بزاننێەوە بۆ کڕینی هەر دراوێک. و لێرانەش لە بەشی community. یەکەم جار با لێرانە follow ی بکەم دراوەی کە 594,000 596,000 follower ی هەیە بەڕاستی زۆر باشە دەرەجە یەکەم دراوە بەڕێزانم کە لە هەروەکا بینن لە تویتەرش دراوەکە چالاکە و خۆشەویستە لای خەلک. ئیتر بەڕێزانم من تاقیقی ئەو دراوەم کرد دلنیابن لەوەی کە دراوەکی زۆر باشە و ئایندەی ئەم دراوە زۆر ڕۆشەنە ئێوە ئەتوانن بۆ ساڵێک ساڵێک و نیو هەتا دوو ساڵی دی لەسەر ئەم دراوەی سەرمایای دابنێن و تەحەمولتان هەبێ بۆ ئەوەی ئەمەش لایەنی کەم چەند هەزار دولارێک یاخود چەند 100,000 دولارێک سوودی بۆ ئێوە هەبێت. بەڵام هەروەکو لە هەموو ڤیدیۆکان بۆ ئێوە من باسەکەم هەر شتێک کە ئێوە بکڕن ئەبی سەبر و تەحەمولتان هەبێ ساڵێک ساڵێک و نیو هەتا دوو ساڵ بۆ ئەوەی بەرهەمەکەی ببینن. دۆج ئیلۆن مارسیش لەسەر داوای برادەرێک بوو هاوڕێیەک بوو کە comment و بۆم نووسیبوو کە من باسی دراوی ئەلکتڕۆنی دۆج ئیلۆن مارس بکەم. هاوڕێیان زۆر کەس بۆ من comment یان نووسی کە کە من باسی شتێک بکەم یاخود دراوێک بکەم بەڵام من شتە گرنگەکان لە ناوی هەلەبژێرم ئەو دراوانەی کە بەڕاستی بۆ خەلکانێک سوودی دەبێ من ڤیدیۆی لەسەر دروستەکەم و هەروەها بالعەکسیش ئەو دراوانەی کە زەرەری بۆ خەلکێک هەبێ دیسانەوە من ڤیدیۆ لەسەر دروست بکەم بۆ ئەوەی خەلکانێک ئاگادار بکەمەوە لە نەکڕینی دراوێک کە بەڕاستی زەرەر بە خەلکێک ئەگەینیت و هەروەها خەلکانێکیش ئاگادار بکەمەوە بۆ کڕینی دراوێک کە بەڕاستی سوود بۆ خەلکانێک دەبێت. من ئەو شتەی بڵاوەکەمەوە کە زەرەری گشتی هەبێ و ئاگادارتان بکەمەوە و هەروەها قازانجی گشتیشی هەبێ بۆ ئەوەی خەلکانێکی زۆر سوود لەو جورە دراوانە بکەن. لە هەموو ڤیدیۆکان پێتان ئەرێم هیچ signal ێک بۆ کڕین بڵاو ناکەمەوە نیەتی من تەنها ئەوەیە ئەو دراوانەی کە پوتانسیلی ئەوان هەیە سوودێکی بۆ ئێوە هەبێ لە داهاتوودا بۆ ئێوە ڤیدیۆ لەسەر دروست ئەکەم بڕیار کۆتایی لە دەست خۆتانە کە بڕیار لەسەر کڕین یاخود نەکڕینی ئەم جۆرە دراوانە بدەن هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆیا لە channel ی یوتوب بۆم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بەخوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل.